کەشک و دوێنە دوو پێگاتن لە ماس دروست دەکرێن لە پێگاتەکانی ماس و دۆ و ئەمانە خەڵکی زۆر گرنگیان پێدا لەم وەرزەدا بەهۆی سەرماوە یان بەهۆی ئەوەی کەوا لەم وەرزەدا دۆ ئەوانە بەکارهێنرێت زیاتر بۆیە دوێنەکە کە لە هاوینانە دروست دەکرێت دۆکەی بۆ خەز دەکرێتەوە لەگەڵ بڕوێش و ئەوانە تێکەڵەکرێت و دوای ماوەیەک لەگەڵ دۆخەستەکە وشەکەکرێتەوە و دانرێت بۆ فەسڵی زستان و پاییز. چەند جۆرێکمانەیە لە چەند شوێنان لە چەند وڵاتان دروست دەکرێت ئەمەش دوێنەی کوردیەکەوە لای خۆمانەیە کەشکیشمانەیە کەشکیش بە هەمان شێوە لەو دۆیە کە خەز دەکرێتەوە ئەویش دروست دەکرێت و لە زستانانە کەمێک سوێرە بەڵام شەو ئەمە ڕقە شەو ئەبێ بیکەیتە ئاوە بیخوسێنی هەتاوەکو بەیانی یەک دوو جار ئاوکی بگۆڕی بۆەوەی و خوێاوەی نەمێنێ بەیانیانە لەگەڵ ناونچوی ئەوانە ئاخورێت و خەڵکیەکی زۆر تامەزرێتی و ئیمساڵکە خەڵک زۆر داوایەکات خواردنەوەکو پێمان دەمە شتێکی فۆلکلۆری شتێکی کوردەواری کۆنەکەوا لە باوباپیرانەوە ماوەتەوە هەرێکە شتێ تایبەتمەندی ئەوەی هەیەکەوە نە هیچ مادەیەکی حافزەی تایە نە هیچ دەستکارێکی کراوە هەمووی شتی سروشتی خۆماڵەیە کەوا خەڵکی دوێنەکە لە زستانە ئەگەر ئەیکڵێنیت و تۆزیە ڕۆنی خۆمانەیەکی بەسەرا تامێکی جیاواز و خواردنێکی بەلەزەتە بۆیە بە زۆری ئێستا قەدیمان زۆر گرنگی پێدەن گەنج زۆر ئەمانە بەکار نایێنێ هیوادارم خەڵکی و گەنجان لای بکەنەوە بەلای ئەم شتە کوردیانە بۆی چونکە ئەمانە سەرچاوی ژیان سەرچاوی تەندروستیەکی باشن پێویستە گرنگیان پێ بدرێت. ئێستا کەشکمان هەیە لە ئێرانەوەیە کەشکی خۆماڵیمان هەیە دوێنە خۆماڵیمانە باماشەوە دوێنەی دەرەوەشمانەیە هەریەکەوان نرخێکی جیاوازی هەیە کەشکمانی ئێستا بە 15,000 نایکڕی بۆ چونکە کابرا خصوصی شتێکی تایبەتی کردو دوێنەمان هەیە بە 8,000 و بە 9,000 بە 5,000 بەڵام بەداخەوە ئێستا کارگەکان گەشتونەتە ئەوەی کەوا تەقلیدی ئەەکەن بەوەی کەوا هەندێک جار ئاردی تێەکەن هەندێک جار نیشاسی تێەکەن ئەمانە کاریگەری کردوتە سەرەوەی کەوا خەڵکی دوودڵ بێلیان بۆیە زۆر پێویستەکەەوە هاوڵاتی و ئەو کەسانش کە بازرگانی پێوەکەن شتێکی جوان بدەنە خەڵکی بۆ ئەوەی خەڵک تامەزرۆیان بێت و دووبارە خەڵک بێڕێتەوە بۆ شتە فۆلکلۆرە لای داوەتەوە بەلای ئەم بەرهەمانە چ کەشکەکە چ دوێنەکە بە تایبەت کەشکەکە ئێستا خەڵک زۆر داوایەکە چونکە خواردنێکی خۆشە و بەیانیان لەگەڵ ناوچای یاخورێت بۆخوا من ئێستا شتمە گەێنمە بەریتانیا ئەڵمانیا هەموو ئەمانە بەگەیاندنە ڕاتەیە سپاس بخوا لە هەولێری خۆشەویستەوە لە سلێمانی لە هەموو ناوچەکان بە تایبەت کەرکووکی دڵی کوردستان هەمویان سلااو ڕێزم هەیە بۆیان سەررجەمیان داواکاری باشیان هەیە یان خەڵکی زۆر داوا لە بەرەمە داوای بەرەمەکان مەکە دەستیان خۆش بێ هەموو بەرهەمەکانم شتی سروشتی و ناوچەی هەڵەبجە و هەورامان و شار باژێر و هەتا ئاگاتە مەریوان شتی جوانم لایە و لێەوە بۆمێت.